پامێکی خۆشەویستی کورد بۆ نمەخانی نازدان. من زەرا پرێژارم دەبناسیوانی. زۆر سپاس بۆ ئەو هەموو ڕەخنە جوانەی لە منت گرت کسە شیرنەکەم. ڕاستی زۆر دڵخۆشت کردم، زۆر گەورەت کردم. تۆ لە چای من زۆر گەورەتر بووی کە چەند خۆشەویستی چەند عزیزی ڕێز خۆشەویست تایبەتم بۆ دایکت و باوکت لە عرفی کوردەواری دائیمان کە بە تایبەتی کچێک شتێک دەکا ئیمداعک دەکا دیان خود شتێک دەکا دێ دەستی داخ باوکی ماز دەکەیان دەستی خاڵمای ماز دەکە. ئەمن بە شانازیەوە دەستی تۆ ماز دەکەم نماجیان بۆ ئەو هەموو ڕەخنەی لە منت گرت. باوەڕ بکە بۆ یە خەڵک وا بزانێ من نیگەران بوویمە یاخود دڵم ئێشاوە یاخود زویر بوویمە یاخود عازبووە بە پێچەوانەوە. ئەوەندە گەورەت کردم، ئەوەندە دڵخۆش بووم بە ڕەخنەکانت. هیوادارم ڕەخنەی ترم لێ بگری بۆی زیاتر بتوانم خزمەتی ئەو گەل و وڵاتە بکەم. من پەیامێکم هەیە، ئەویش پەیامی خۆشەویستی و خزمەتکردن بۆ هەموو خەڵک. ڕاستە ئەو قسانەی منت دەرێنا بوو لێت داوە هەموو شتێک بۆ قسەی خۆش و بۆ شتێک گوتراوە بۆ بەڵام من پەیامەکەی ترم پەیامی خزمەتکردنە. دڵنیابە کاتێک دەست پێ دەکەین بە خزمەتکردن بزانە تۆ ڕۆژانە مامی تۆ خاڵی تۆ چ دەکا ڕۆژانە. و دنیا بە لەوەی زیاتر کار دەکەم بۆ خزمەتکردنی گەرو نیشتیمانەکەمان چکە پێویستی بە تۆ هەیە، بە من هەیە، بە هەموو خەڵکەکە هەیە. ئەوانەی توانان هەیە خزمەتی ئەو وڵاتە بکەن. دیسان دەڵێمەوە تۆ بەو ڕەخنانە گەورەت کردم، ئەوەندە عەزیز بووی لەلام، عەزیزتر بووی، گەورەتر بووی، پیرۆزتر بووی، خۆشەویستتر بووی. دووبارە چاوەکان ماز دەکەم، ڕێزم بۆ دایک و باوتیش کە تۆیان پەروەردە کردووە. ڕێز و سڵاوی جلا پەرێشان قبول کە دیسان دەڵێمەوە لە چای من زۆر گەورەتر بووی. چاوەکان ماز دەکەم، تەمەند درێژ بی. Bye-bye.